بسم الله الرحمن الرحيم الحمد لله والصلاة والسلام على رسول الله صلى الله تعالى عليه وسلم ربنا أرنا الحق حقا وارزقنا اتباعه وأرنا الباطل باطلا وارزقنا اجتنابه ربنا آتنا في الدنيا حسنة وفي الآخرة حسنة وقنا عذاب النار. بەڕێزان و خۆشەویستانم لە خزمەت کتێبی نایابی مختصر منهاج القاصدین کە یەکێکە لە کتابە زۆر گرنگ و بایەخەکان لە بابەتە ڕۆحیەکاندا، دووجار کورتکراوەی کتێبی نایابی ئەحیا علوم الدینە. ئەم کتێبە لە چوار بەش پێک هاتووە، بەشی عیبادات و بەشی عادات و بەشی مهلکات و بەشی منجیات. عیبادەتەکان باسمان کرد، عاداتەکان هەندێکیمان باس کرد، هاتینە سەر باسی مهلکات. زۆرێکمان لە مهلکات باس کرد و ئەو شتانەی کە ئینسان بە هیلاکە ئەبا ئەیفەوتێنێ. ئێستا هاتوێنتە سەر یەکێکی تر لەو شتانەی کە ئینسان بە هیلاکە ئەبا و مهلکاتە، کە ئەویش غڕوڕە. ئەفەرمێ کتاب الغرور وأقسامه ودرجاته. باسی غڕوڕەکە و بەشەکانی غڕور و دەرەجاتی غڕور. ئەفەرمێ ومن الناس من غرته الدنيا. زۆر کەس هەیە لەناو خەڵکیە دنیا غەڕای کردووە، لە نەزەری خۆیان لە عەقڵی خۆیان ئەڵێ النقد خير من النسيئة، ئەوەی لە بەردەستمایە کە دنیایە باشترە لەوەی کە لەمەو دوایەت کە لە ئاخرەتایە. والدنيا نقد والآخرة نسيئة، دنیاش نەقدە ئێستا لە بەردەستمایە، ئاخرەتیش نەسیئەیە. ئەفەرمێ ئەمە یەکێکە لەو شوێنەی کە ئیبلیس تەلبیسی ئەم کەسەی کردو سەری لە تێکداوە، خۆی پێ خەڵەتاندووە. ئەگەر نا نەقد خێر نییە لە نەسیئەت، یعنی هەمیشە بڵێ وەڵا حازر باشتر لە قەرز وەها نییە، ئللا مەگەر نەسیئەکە لەگەڵ حازرەکە، با بڵێن قەرز و حازر هەردووکی یەک مستەوای هەبێ، ئینجا ئەو کاتە ئەوترێ حازرەکە باشتر لە قەرزەکە. ئەگەر یەک مستەوای نەبێ هەمیشە ئینسانیەت قەرز ئەدا، یعنی فەزیلەتی قەرز ئەدا بەسەر چیا؟ بەسەر حازرە. بە نمونە کەسێک جاری وا هەیە کاسپێک ئەکات، ئێستا ئەگەر ئەم شتەی بفرۆشێ شتێکی کەمی دەسەکێ، بەڵام ئەگەر هەڵی گرێ بۆ مانگێکی تر ئەزانێ پارێکی زۆرتری دەسەکێ. ئایا هەڵی ناگرێ؟ قەت ناڵێ حازر باشتر لە قەرز، هەڵی ئەگرێ بۆ ئەو کاتێکەوە پارەیەکی باشترێک. یەکێک لە فێڵە خەتەڕەکانی شێتان ئەمەیە، وات لێ ئەکا لە ناختە ختوکەی ناخت ئەدا کە مادام دنیا حازرە و ئێستا لە بەردەستمایە و ئاخرەت هۆ ناوەڵا ئەمە باشترە لەوی تر. بەڵام بە پێچەوانەوە لە نەزەری ئینسانیەتە یان لە ئینسانی عاقڵە یا لە عەقڵی کەماڵە ئەگەر سەیری کەین، زۆرینەی کات لە ژیانی ئینسان قەرز هەڵ ئەبژێرێ بەسەر حازرە. تۆ تەسەورەکەی جاری وا هەیە کەسێک ئافرەتێک ئەخوازێ، ئەو هەموو مەساریفە ئەکا، ئەو هەموو بۆ؟ چونکە ئەڵێ لە ئایندەیە ئیسفادە ئەکەم. کەسێکی تر ئەچێت ئیشێکی زۆر سەعب و قورسەکە، ئەڵێ لە ئایندەیە سوودی لێ وەرەگرم. ئەزان کەسێک کە ماڵێک دروستەکە لە حازرا چەند مانوو ئەبێ، دوای لە نەسیئە قازانجی لێ ئەکە. ژیانی ئینسان ئەبەو شێوازەیە، هەمیشە قەرزەکان ئیسفادەیان لێ ئەکات و حازرەکانی بەردەستی پاڵ پێوە ئەنێ لە پێناوی ئەوەی کۆمەڵە قەرزی باشتری دەستکەوێ. ئێمەش ژیانمان هەیە، ئاخرەتمان هەیە، دڵنیاین لەوەی کە ئاخرەتمان باشترە لە دنیا. ئیتر ئەم دوانە قەت مادام بەرابەری نین، هەمیشە ئینسانی عاقڵ ئاخرەت هەڵئەبژێرێ بەسەر چیا؟ بەسەر دنیایە. ئەفەرمێ ومعلوم أن عمر الإنسان بالإضافة إلى مدة الآخرة ليس بجزء من ألف ألف جزء إلى أن ينقطع النفس، وإنما أراد من قال النقد خير من النسيئة إذا كانت النسيئة مثل النقد، وهذا غرور الكفار. ئەفەرمێ ئێمەش ئەزانین عومری ئێمە بە نیسبەت ئاخیرەتەوە چەنێک، ئەگەر ملیۆن ملیۆن جار بێ لەتکەی بەشکەی هێشتا ئەم عومرەی ئێمە هیچ نییە. ئاخیرەت ئینسان بە خلودی ئەمێنێتەوە، لێرەش عومرێکی کەم چاو ئەنوقێنەوە ئەکەیتەوە تەواو ئەبی. چۆن ئەم عومرە بەرابەری ئەو عومرە ئەکرێ؟ چۆن ئەم نەقدە بەرامبەری ئەو نەسیئە ئەکرێ بڵێ وەڵا ئەم نەقدەم باشترە لە نەسیئە؟ نەخێر قەت. ئەسڵەن ئەگەر کەسێک ئاوا بڵێت ئەوە غڕوری کوفارە، یعنی کافرەکان تووشی ئەم حاڵەتە ئەبن. ئەگەرنا ئەو یاسایی حازر باشترە لە قەرز بۆ دنیا و ئاخرەت ناخوا، چونکە هەمیشە ئاخرەت زۆر زۆر باشترە و دنیا زۆر زۆر کەمترە و دەنیئە، بۆیە بەرابەر ناکرێن تا بڵێن وەڵا ئەم حازرەم پێ باشترە لەوە قەرزەکە. نا بەعەکسەوە ئینسانی ئیماندار هەرچۆن لە بازاڕیا لە کار و کەسابەتیا هەمیشە هەوڵ ئەدا نەسیئەت هەڵ ئەبژێرێ و قەرز هەڵ ئەبژێرێ کاتێکەوە ببینێ قازانجێکی باشتر ئەکا، ئاوا بەو شێوازەش ئاخیڕەت هەڵ ئەبژێرێ کاتێک ئەزانێ قازانجێکی باشتر ئەکا. فإن فأما ملابسو المعاصي مع سلامة عقائدهم فإنهم قد شاركوا الكفار في هذا الغرور. ئەو کەسانەی کەوا تووشی عسیان بوون با عقیدەشیان عقیدەی باش بێت لەگەڵ کافرانە لەم غڕوڕە هاوتان، چونکە کافران پێیان وایە دنیا باشترە لە ئاخیرەت، ئەو حازرە باشتر لەو قەرزە. ئەو ئینسانەش کەوا ملابسی عسیانە و هەر عسیانەکە و خۆی ئەدا بەدەم گوناهکاریەوە لەگەڵ کافرانە مساوی ئەبێتەوە لەو خاڵەیە. ومن العصاة من يغتر لأنهم آثروا الدنيا على الآخرة إلا أن أمرهم أسهل. ئەوانیش عەینەن ئیساری دونیا ئەکەن بەسەر ئاخیڕەتا ئیلا ئەوە نەبێ خەڵکی عاسی وەکو کافرەکان نین عقوبەیەکی بەردەوامیان هەبێ لعل رب العالمین عەفویان ئەکا چونکە ئەسڵی ئیمانیان هەیە لەوەچی عقابێکی ئەدەب ئەبەدی نەدرێن خوای گەورە خۆی بە کەڕەمی خۆی عەفویان کە هەندێک لە عاسیەکان کەوابوو خاڵێک لە خاڵەکانی کە ئینسان مەغرور ئەکا بریتیە لە چی لەوەی پێی وابێ وەڵاهی دنیا شتێکی حازرە لە بەردەستمە بە ئەمم لە دەست دەرنەچێ هەتا هەتایەکە لە دەست خۆی دەرکە. ئەمە فێڵێکە لە فێڵەکانی شێتان و تەلبیسی ئیبلیسە. یەکێک تر لە فێڵەکانی شێتان ئەتخەڵەتێنێ ئەڵێ کاکە ان الله کریم خوا ارحم الراحمین کورە چەند گوناکە بیکە هەر لە دەبورێ وإنما نتكل, نتكل على عفوه ئێمە پاڵ ئەدەینەوە بە عەفوی خواوە ورب وربما اغتروا بصلاح آبائهم جاری وا ئەڵێن وەڵا باو باپیرمان ئینسانی باشە خۆیان پەنا ئەدەنە پاڵی باو کە ئەنەما خۆیان لە پشتی باو باپیرەوە ئەشارنەوە. بۆیە مەسائلی مەغرور بوون جاری وا هەیە بەهۆی ئەوەیە کە حازر و قەرز هەندێک جار نە بەهۆی عەفوی خواوە هەندێک جار بەهۆی چیەوە بەهۆی چاکەی باوک و دایکەوە. عولەما فەرموویانە من رجا شیئا طلبه هەرچ کەس شتێکی بوێ داوای ئەکا. ومن خاف شیئا هرب منه کەسێکیش لە شتێ ترسا لێی ڕائەکا. ومن رجا الغفران مع الاصرار فهو مغرور ئەو کەسەی پێ وا ئەبێ خوای گەورە عەفوی ئەکات و ئیسراری لەسەر گوناه هەبێ ئەو مەغرورە، غەڕا بووە ئاگای لە خۆی نیە. ئەگەر نا سبحان اللە ئەصحاب کە سەیریان ئەکەی یعنی مژدەی بەهەشتیان پێدراوە لە هەموو خەڵک زیاتر کارەکەن. نەک مەغرور بن ئیتر واز بێن. ئێ بەچی مەغرور بین یانی تۆ چوار نوێژە کردو مەغرور بی وابزانی رب العالمین عەفوتەکە. بۆ ئینسانی موسڵمان ئەبێت لە بەرامبەر گوناها زۆر بە هەستەوە و زۆر بە ترسەوە تەعامول کە مەغرور نەبێ. کە مەغرور بوو بە خوای گەورە زۆر خەتەر پشتی ئەشکی. یانی کە تەسەور کە کەسێک مەغرور بێ پێی وابێ تەواو هیچی نەهێشتۆتەوە هەموو کارێکی کردووە ئینجا پشتێنی لێ بکاتەوە دەست کە بە عیسیان و گوناهکاری کاتێ ئەزانێ خۆی ئەبینێتەوە لە کۆتایە. أن تزل قدم بعد ثبوتها لە دوای ئەوەی قەدەمێک ثابت ئەبێ لەسەر ئه دینداری لە ڕێ لا ئەدا ئەکەوێ کە ممکنە ئینسان بکەوێ ممکنە ئینسان نەتوانێ هەڵسێتەوە. بۆیە عەزیزانم ئەم خاڵە ئەبێ زۆر بە وریایی تەعامولی لەگەڵا کەن مەسەلەی غرور هیچ شتێک لەو شتان نەمان خەڵەتێنە تووشی ئەومان نەکا غەڕابین و ئاگامان لە خۆمان نەمێنێ و پاڵی پشتێنی لێ بکەینەوە بزانین تەواو. ئینجا ئینسان ئەبێ بزانێ خوای گەورە ڕاستە ئەرحەم الراحمینە و ڕەحمەتی زۆر گەورە بەڵام شەدید العقابیشە. ئینجا بڕی ئەو بڕیاری داوە کافر هەتا هەتا لە ئاگر بهێنێ بهێڵێتەوە بەینەما هیچ زەرەی کوفری ئەو هیچ زەرەی بەو نادا بەڵام عقوبەی ئەدا چونکە شەدید العقابە. هەرچی نەخۆشی و محەن و ناڕەحەتیە بەسەر خەڵقەکانەوە لە دنیاە هەمووی بڕیاری خوای گەورەیە. کابوو ئینسان نابێ مەغرور ببێ. ئێ وەڵا خوای گەورە توانێ هەر هەمووی بە چرکە ساتێ لا ببا. هەموو ئینسانەکان لەش ساغیان پێ عەتاکە. چیان ئەوێ پێیان عەتاکە. ما نقص من ملکه شیء. هیچ لە موڵکی ئەو کەم نابێتەوە. بەڵام لەگەڵ ئەوەشا خوا بە عەزەمەتی خۆی ئێمەی ترسانوە لە عیقابی خۆی هەمیشە. ئەی چۆن ئێمە نەترسین لە عیقابی خوای گەورە دەست کەین بە گوناهکاری. بۆیە سبحان اللە ئینسان کە لە گوناه نزیک ئەبێتەوە. نەفسی خۆی پاساوی بۆ ئەدات. هەندێ جار پاساوی بۆ ئەدات و ئەڵێ کاکە کورە وەڵای لە سەحابەشا هەبوو گوناهی کردوو. خۆی بەمە ئەخەڵەتێنێ. کورە بابە عولەمای گەورەش هەبوون گوناهیان کردوو. یەکێ تر خۆی بەوە ئەخەڵەتێنێ وەڵا ئەوە خوا ئەرحەم الراحمین و ان شاء الله هەر عەفومان ئەکا و قابل عەفومان ئەکا ئەوەتا ئێمە عیبادەتی بۆ ئەکەین چاکەی. یەکێکی تر هەر یەکێ بە شێوازێک کاتی ئەزانی هەموو لەناو عیسیانایە. بۆیە ئەبێ بە مەسەلەی یعنی ترسان لە خوای گەورە یەکێک بێت لە خەسڵەتە زۆر گەورەکان لە ئێمە بۆی لە غەڕایی بکەوین لوتمان بەرز نەبێت لە ئاستی خۆیان جل جلالو پێمان وابێ هیچمان نەهێشتۆتەوە ئەفەرمێ ئەبێ ئینسان خەوف و ڕەجا ئەم دوانە ڕای کێشن پاڵی پێونێن بۆ کردەوە لە کوێ ئەزانی مەغرور بووی؟ ئەگەر ترسان وای لێ کردی کردەوە نەکەی هەر مەغروری. ئەگەر هاتوو ڕەجات بە خوا وای لێ کردی کردەوە نەکەی هەر مەغروری. وما لا يبعث على العمل فهو غرور. ئەبێ هەردووکیان پاڵە پێ بۆی کردەوەی باش کەی. ئەگەر پاڵیان پێوە نای بۆ ئەوەی کردەوە نەکەی بزانە غرور تووشی غرور هاتووی. ئەفەرمێ وما لا يبعث على العمل فهو غرور يوضح هذا أن رجاء أكثر الخلق يحملهم على البطالة وإيثار المعاصي. ئەمە زیاتر بۆ ڕوونەکاتەوە ڕەجای خەڵکی زۆر کات وایان لێ ئەکات دەسەکەن بە بەتاڵەکردن هیچ کارێ ناکەن و هەمیشە گوناهی زۆر ئەکەن لە بری چاکەکانە پێشیان وایە خوای گەورە ئەرحەم الراحمین و تەواو هیچ شتێکی نەهێشتووە ئێمە بێ ڕەجامان باش بێ بە ڕەب العالمین بەس نەک پشتێنی لێ بکەینەوە وابزانین ئیتر هیچمان نەهێشتووەتەوە لە کوێ پشتێنت کردەوە پاڵیایەوە بە گوناهەکانتەوە نەترسای ئەو بزان تۆ تووشی غەڕایی هاتووت و غڕور سەر لێ تێک چووە. والعجب أن القرن الأول عملوا وخافوا قرنی یەکەم قرنی ئەصحاب زۆر زۆر ئیشیان ئەکرد هێشتا ئەشترسان بەڵام ئاخیری زەمان أمنوا مع التقصير واطمأنوا زۆر بە ئیسراحەت ئەو هەموو تەقسیریان هەیە گوێ نادەنە دانیشتون بۆی أتراهم عرفوا من كرم الله تعالى ما لم يعرفه الأنبياء والصالحون ئەی ئەمانە ئەم ئەهلی ئاخیری زەمانە دیارە کەڕەمی خۆیان بە شێوازێ ناسیوە ئەنبیا و ئەولیا و ساڵحینش نەیان ناسیوە بۆیە ئەوە پشتێنە لێ کردوتە ئەگەنا بۆ پشتێنەکەنەوە بەڕاستی ئینسان ئاسایشی ڕۆحی بۆ دروست نابێ ئللا بەم شێوازە نەبێ ئللا ئەبێ خەوفێکی زۆر زاڵ بەسەر دڵیا وای لێ بکە ڕایگرێ ئەی تۆ تەسەورەکەی کەسێک سێرەکەی گوناهبار کەچی قسەی لەگەڵا ئەکەی لە هەموو کەس زیاتر پێ وایە ئەچێتە ناو بەهەشتەوە حەج حسابی هیچ بۆ گوناه ناکا و سڵ لە گوناه ناکات مەنتیقەی پێنجوێن قسەیەکیان هەیە کەلیمەیەکی جوانە ئەگەر کەسێ سڵ لە هیچێ نەکاتەوە ئەڵێن بچێ بەلا قورئانا بیسمیلاکەی ئەدزێ وا مەشهورە لێ یعنی سڵ لە هیچ شتێک ناکات تان لە قورئانیش ناکاتەوە کەچی ڕەجاشی وایە لە پێشی عالەم و هەموو لە بەهەشتایە یان زۆر کات دەڵێ کاکە من دڵم باشە ڕاستە قەینەکە دڵت باشە ئه لە جێی خۆی بەڵام دڵ باشی ئەوەیە بتجوڵێنە بۆ کردەوە کە بۆ ئەوە یاساکەیەتی لە کوێ کردەوەت کرد ئەعمالی ساڵحی باشە جێبەجێ کرد ئەوە نیشانەی ئەوەیە کە تۆ سەرکەوتەی و نیشانەی ئەوەیە إن شاء الله لەژێر ڕەحمی ڕەب العالمینای لە کوێ پشتێنە لێ کردەوە زانیتە تۆ پیاوچاکی و ساڵحی و تەواو ئیتر بزانە تۆ تەواو بەرەو هەلاکەتە ڕووی. بۆیە حەتا هەندێ لە ئەفکاری تەسەوفی زەمەنانێک لە زەمەنانەکان حاڵەتی ئەویان بەسەرا هات عیبادەتیان نەئەکرد یان تەواو ئێمە گەیشتنە ڕتبەیە پێویستمان بە عیبادەت نەما کە نەیان کرد فەقەت جەیل و غەڕا بوون ئەوە تەلبیسی ئیبلیسە شەیتان سەری لێ تێکدان بۆیە ئەبێ ئێمە زۆر بە وریایی کردەوە ساڵحەکان بخەینە پێشی هەموو شتێکەوە جێبەجێیان کەین ئەبێت ترسی خۆمان لێ بکات جێبەجێ کەین خەوفی رب العالمین بمانجوڵێ بۆ ئەوەی جێبەجێ کەین ولو كان هذا الأمر يدرك المنى يدرك بالمنى فلم تعب أولئك وكثر بكاؤهم ئەگەر وەها بوایە باشە ئەصحاب بۆچی گریان بۆچی ئەو نەخۆیان مانوو کرد بۆچی خۆیان هیلاک کرد خۆ هەموویان دڵیان باش بوو هەموویان چۆن ناو بەهەشتەوە وهل ذم أهل الكتاب بقوله يأخذون عرض هذا الأدنى ويقولون سيغفر لنا ئه ئەهلی کتاب کە زەم ئەکرێن عەڕەزی دنیا وەرەگرن کاڵای دنیا هەموو قبوڵ ئەکەن ئینجا دوایش ئەڵێن سيغفر لنا ئیشەڵا خوا لێمان ئەبورێ خوا عەفومان ئەکا. ئەم حاڵەتە کە بۆ ئینسان دروست ئەبێ زۆر خەتەرە، وای لێ ئەکا سڵ لە گوناه نەکاتەوە دەست بۆ هەموو گوناهێ بەرێ. ئەفەرمێ ئا ئەم زەمە بۆ چییە؟ ئیلا بۆ ئەوە نییە مەگەر ئەم حاڵەتە ڕێک بێتەوە ئینسان کردەوە کە ئینجا پشت بەخوا ببەسێ، نەک بڵێ وەڵا پشتم بەخوا بەست و ئیتر کردەوە ناکەم. ئەم دوو شتە زۆر عەکسە. ئەی ئەو کەسەی کە بە باوباپیری خۆیان ئەنازێ باشە قسەی نوحی نەبیستووە لە قورآن لەگەڵ کوڕەکەیە ئیبراهیم عەلەیهی سەلام لەگەڵ باوکیان نەیبیستووە پێغەمبەر گیانی صلی الله علیه و آله وسلم لەگەڵ مامیان نەبیستووە هەموو پێغەمبەران و ئەصحاب و پیاوە گەورەکان نەخوێندێتەوە خۆ ئەگەر بە سەڵاح بواە بە سەڵاحی باو باپیر بووە بە کوڕی نوح عەلەیهی سەلام نەو گەرمەی بەهەشتا بووە بەڵام فەرمی إنه عمل غير صالح. ئەوە کردەوەیەکی غێر ساڵحە و لەگەڵ باوکیان نییە لە جەهەنەمە. زۆری تر ويقرب من هذا الغرور غرور أقوام لهم طاعات ومعاصي. لەم غرورە نزیک ئەبێتەوە غرور می کەسێک گوناهیشی هەیە و عصیان و گوناهی هەیە و چاکاریشی هەیە معاسیەکانی زۆرترن کەچی پێی وایە حەسەناتەکانی زۆر قورسترن. هەیانە درەمێک ئەکا بە خێر بەڵام لەو لاوە هەزاران درەمی لە خەڵک سەندووە بە فرت و فێڵ ولعل الذي تصدق به من المغصوب لەوەچی ئا ئەوەی کە ئەیبەخشێ لەوانە بێ کە داگیری کردووە ئینجا پێی وایە ئا ئەم دا تاکە سەدەقە و ئەم درەمەی کەوا بەخشیوێتی ڕزگاری ئەکا. بەخوا ئەوە وەکو ئەوە وایە درەمێکی خستبێتە ناو تایەکی تەرازوو هەزاری خستبێتە تای تایەکی تەرازووی تر پێی وابێ ئەم دانەیە قورسترە پێی وابێ ئه بەشکم ئەم درەمە هەزارەکە ئەوە بکا قورسایی ئەم لەوان قورستر بێ کە شتی وا نابێ مەحاڵ. ئەفەرموێ جارێکیان پیاوێک بە بازاڕە ئەچوو لە زەمانی ئیمام ئەبو حەنیفە پیاوێ بە بازاڕە ئەچوو ئەفەرمێن لە پڕ سێوێکی دزی. ئەڵێ ئیمام شوێنی کەوت ویستی لێ بسەنێتەوە ئەڵێ چوو سواڵکەرێکی بینی پێیدا ئەڵێ دەستی گرت چی ئەوە چیت کرد؟ وتی قوربان بەخشیم لەوێ وەرم گرت لەوێ بەخشیم. فەرمووی نازانی الغایە لا تبرر الوسیلە مەبەستی ئینسان هەر شتێ بێ ڕێگاکانی بۆ یاساغ ناکاوە بڵێ وەڵا تەواو کێشەو نەما نە ڕاستە غایەکەی تۆ بەخشین بوو بەڵام تەریقەکە و تەریقێکی حرام بوو بەخشینەکەشی بە گوناه بۆ نووسرا. الغایە لا تبرر الوسیلە قەت غایەت و مەبەست واو لێ ناکا کە ڕێیەکانە بۆ حەڵاڵ کە هەموو شتێ ئەبێ بە ڕێگەی خۆیا بڕۆ. ئەو کۆمپانیای QNet و ئەوانە هەیە جارێک هەندێک دۆست بەشدار بوون هەر زوو زوو یان ویان مامۆستا ئێمە خەیری لێ ئەکەین. وتم دەی با خەیری لێ بکەی کاکە خۆ خەیر چییە خۆ خەیر شتەکە حەڵاڵ ناکا تۆ وەکو وایە کەسێ دزی بکا بڵێ خەیری لێ ئەکەم. هەر زۆریان وتی فایەی نەبوو، وتی وەڵا بەم قسەی ئێوە بێ هەرچی مەسولی ئەم وڵاتە یەکی 1000 دینار ببەخشێ نەجاتیان نەبێ. کاکە خۆ ئەوها نییە تۆ وا تەسەور کەی لەم لاوە ماڵی حەرام بخۆی لەو لاوە بڵێ وەڵا مەبەستەکەم مەبەستێکی باشە چی ئیسفادەیە لە مەبەستەکەی؟ مەبەستەکە مەهما کان باش بێ ڕێگاکە و ناباش بێ هیچ ئیسفادەیەکی پێ ناگەی چونکە ئێمە سەوابمان هەیە لەگەڵ ئیخلاسە با ئیخلاسی هەبێ کابرا سەوابی نەبێ هیچ ئیسفادەیەکە. با سەوابیشی هەبێ ئیخلاسی نەبێ هەر هیچ ناکە دەورەوێ ئەو دوو شتە پێکەوە بێ ئیخلاص و سەواب مەرجی قبوڵی عەمەل و لە فقهی ئیسلامیە کەسێک بڵێ بڵێ وەڵا هەندێک حرەکاتی جیهادی فترێک ئەو فکریان بۆ دروست بوو هەندێک کاسبی تلیاک بکەن بۆ پارەیان دەستکەوێ مەشروعەکەیان سەرکەوێ هەڵەیەکی زۆر گەورە بوو الغایة لا تبرر الوسیلە ئاخر وەڵا ئێمە ئەم تلیاکە بۆ ناو کافرە نێرین جا بۆ ناو شەیتانیشی بنێرە فەرق ناکە ئەوە زەرر کە وتمان حەرامە ئەوە زەرر لە ئینسانیەت ئەدا بۆیە مەسائلی سبحان الله غەڕابوون شەیطان زۆر ورد لەسەر ئینسان ئیشەکات و باشیش ئەمان ناسی بەم لا بەولا تەسەورەکەی جاری وا هەیە شتێکت هەیە 50 مەلا کەسەکە پرسیارەکە بەس بۆی کەلەبەرێکی دەستکەوێ ئه بۆ کەلەبەرا بڕوا بڵێ وەڵا کاکەوە نەجاتم بوو وتیان حەڵاڵە بەینەما ئەبێ ئینسان ئەوەنە بە حەزەر بێ بە حاڵ زانی بۆنێکی حەرام لە شوێنێکەوە بگەڕێتە دووە ئەوە ئەسڵ لە ئینسانی موسڵمان نەک ئەمەی تریان بڕست بچێ بگەڕێ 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 ئەه وەڵا یەک کەس وتی حەڵاڵە ڕەوا من شوێن ئەوە ئەکەوم نابێت وەختی خۆی مامۆستایانی ئاینی ئەیان فەرموو قال بۆ خۆتان قیل بۆ خەڵک. دە مینهاج و لە کتێبە کۆنەکانە قالە و قیلە هەبوو. قالە بۆ خۆت قورس بوو، قیل بۆ خەڵک. ئەی ئەم زەمەنە چی لێ هاتووە؟ ئەڵێ قیل بۆ خۆت و قال بۆ خەڵک. باشە بۆ خەڵک بڵێ کاکە نابێ ئەوانە، بەڵام بۆ خۆ قەیناکە دروست نابێ شتی. ئەوە هەمووی فێڵ و تاکتیکی شەیتانە کە ئەتفەوتێنێ، ئەنواع شتێ بۆ ئێنێتە پێشەوە، ڕێکارە بۆ سەهلەکە. یانی ئەڵێ باشە ئەو شتە بۆچی ئاوا دروست بوو؟ دەوڵا ئەمەشیان ئاوا دروست. سێرەکەی جار لقمەیەکی حەرامە ڕێک یەتە ناو ماڵ و مناڵی خۆتە کاولتەکە یان فێڵە لێ ئەکا. نا ئەی فڵان کەس کەسێکی موسڵمانی باشە ڕۆشتووە، ئەی بۆچی من نەڕۆم؟ ئەسڵەن جاری وا هەیە لە کار و کەسابەتە یعنی بە کابرا ئەڵێ ئەڵێ کاکە ئەمە گوناهە، ئەڵێ ماڵە ئابێ خۆم مامۆستا فڵان لە بازاڕێ ئەویش هەر ئەزانێ ئەویش ئەو ئیشە ئەکا، جا خۆ ئەوە گوناهی ئەو ناکاتەوە ئەی تۆ گوناهت بێ زەبەت وەکو ئەوە وایە بڵێ وەڵا مامۆستا فڵان کەس غەیبەتی کرد، وەڵا دیارە غەیبەت دروستە، کەس ئەڵێ دروست، کەس ناڵێ دروست و زۆری تر. ئێمە ئەبێت لەم مەسائیلانە زۆر بە وریایی تەعامول کەین. یەعنی پێت وابێت درەمێکت بایی هەزار درەمی گوناهە، تۆ لەم ناو هەزار درەمە بە حەرام پەیا کردوە، درەمێکە بەخشی، گریمان هەر خەیریشە بۆ نووسرا، درەمێ بە هەزار چۆن ئەبێ؟ پێشە وابێ ئەم درەمە قورسترە لەوە مەغرور بی بەو کردەوە کەمەی کە کردوت. هەندێک پێیان وایە کە تاعەتیان زۆرترە لە عسیانەکانیان، ئینجا یەت عەدەدی حەسەناتەکەی حیسابەکە و وردە وردە کۆی ئەکاتەوە، بەڵام جارێ نەبوو محاسبەی خۆی کە لەسەر خراپەکان بە دوای گوناکانە نەڕۆشتووە، ئیستیغفارەکە و تەسبیحاتەکە 100 جار 100 جار لە ڕۆژا و ئینجا لە بەیانی زۆر دەستکا بە غەیبەتکردن حتا ئێوارە غەیبەتی موسڵمانان نەکا، هەموو کەلیمەی بە زمانی ئەیە خوا لە خۆی ئەڕەنجێنێ، ئەڵێ کاکە من تەسبیحم کردو من ئیستیغفارم کردو قابلە ئەو هەموو گوناهە کۆ بۆتەوە. ولا ينظر في عقوبة الغيبة والكلام المنهي عنه، سەیری ئەو کەلام مەنهیە ناکا و سەیری غەیبەتەکەی خۆی ناکا، ئەو سەیری ئەوە کە تەسبیحاتەکەی کرد و تەسبیحاتەکە حسابەکە ئەوی تر حساب ناکا، ئەو هەموو گوناهە. بۆیە ئەفەرمێ سبحان الله، یعنی ئەم یاری مار و پەیژە ها جاران هەبوو، جاری وابوو کابرا گەشتە 99 فرک ئاتەوە خوارەوە بۆ دوو، چەندێک ڕۆشتبوو سەعاتێ خۆی مانوو کرد، بەخوا عسیانیش هەشە ئاوها. یعنی ئەوە نییە مەسەن بڵێ وەڵا هەر چاکەکانم سەرەکەی بۆ سەرەوە، ئێمە ئومەتێکین فەزائیلمان هەیە لە چاکەکان، تەبعەن ئەوە ئومەتێکین فەزائیلمان هەیە لە چاکانە، بەڵام دڵنیابە لەوە ئەم چاکە کە ئەڕواتە سەرەوە جاری وایە خراپەیەک سفرێ ئەکات، وا نەزانی هەر لە سەرەوەی زۆر تەبیعی خراپەکە هەندێک جار بچووکیشە، دڵت گەورەی ئەکا، شێوازی کردنی تۆ گەورەی ئەکا، شەخسەتی تۆ گەورەی ئەکا گوناهەکە لێت. کاتێ ئەزانی ئەم گوناهە زۆر گەورەیە تۆ ئێنێتەوە دوای دواوە، با لە پێش چاوی خەڵک نەکەوی چیە یانی گریمان کەس پێی نەزانی، بەڵام خۆت لە عیبادەتدا هاتیتە دوای دواوە، چێژ وەرناگری، تامی عیبادەت ناکەی، ئەکەوی. بۆیە ئینسان ئەبێ بە حەزەرەوە سەیری گوناه کە قەت غەڕایی ڕووی تێ نەکا. غەڕایی یەکێکە لەو شتانەی کە بەڕاستی ئینسان کە تێکەوت بەخۆی نازانێ. کاتێک ئەزانێ وهم يحسبون أنهم يحسنون صنعا، کاری خراپەکە پێ وایە کاری زۆر باشی کردو، يحسنون صنعا بە ئیحسانیشەوە جێبەجێ کرد، بەینەما کارێکی مزەیەفی زۆ زۆ خراپی کرد. یعنی تۆ بیرکەنەوە لە ئیخوەی یوسف، یعنی تۆ تەسەور کە ئەوە برایانە، ئەوە کوڕی پێغەمبەرن عەلەیه الصلاة والسلام، بڕیار ئەدەن ئەم پێغەمبەرە بکوژن. یعنی یەکێکیان زۆر لە خۆی ئەکا، زۆر دیندارەکەیان ئەڵێ هەڵیان ناو بیرەوە مەیکوژن. ئەگەتان لێیە چەند خەتەرە لەسەر ئینسان. ئەها گوناه چۆن لات شیرین ئەبێ و جوان ئەبێ، خۆیان هەستیان نەکرد گوناهەکەن، پێیان شتێکی زۆر باشەکەن و زۆر ئەعتیادی و هاتن ئەم مناڵە جوانە تفڵیان خستە ناو چیەوە ناو بیرەوە. شەیتان ئاوا گوناه لە لە شیرینەکە جوانەکە تەنها لەبەرئەوەی یەخلو لەکم وەجهو ئەبیکم، دەموچاوی باوکتان بەرامبەرتان بگەشێتەوە و ئەو وردەکاری ئەو حوبەی ئەو زۆر بۆ یوسف نەمێنێ و ئێمەشی هەموو خۆش بێ. تەوان هەمووشیانی خۆشەویست، بەڵام زیاتر ئەیزانی ئەمە نەتیجەی هەیە، ئەم مناڵە تەرکیزی خستە سەر. یەکو مامۆستایەک تەڵەبەکانی چۆن. هەموو مامۆستایەک ئەوهایە هەندێ تەڵەبەیانی زۆر زۆر خۆشێ چونکە ئایندە ئەخوێنێتەوە لەناو ئەم تەڵەبانە بۆنی خۆی ئەکا لەناو ئەم تەڵەبانە باوک و دایکیش ئەوهان هەندێ لە مناڵەکان بۆنی خۆیان ئەکەن ئایندەیان تیا ئەخوێننەوە حەزەکەی زیاتریان خۆشەون ئەمە ناکاتە ئەوەی تەفریقەیان کردبێ لە بینیانە نەخێر بە عەدل جوڵاوەتەوە بەڵام لەگەڵ ئەوشا شەیتان یەت چۆن ڕێگەیان بۆ تەرتیبەکە ئەم مناڵە بەرن چۆن وەرە مەڕێ سەر بڕە چۆن خوێنەکەی بە لەوە هەمووی تاکتی وازان وهم يحسنون أنهم يحسنون صنعا وهم يحسبون أنهم يحسنون صنعا پێیان وای ئیشێکی زۆر باشێک بۆیە عەزیزەکانم مەسائلی غرور خەتەرێکی زۆر گەورەی هێواشە لە دڵا بەبێ ئەوەی هەست بە خۆت کەی تەواو یانی فێڵەکانی شێتان هەوڵ ئەدا شەریک بۆ خوا قەرار دەی نەتکرد هەوڵەیە بدعەت پێ بکە نەتکرد هەوڵەیە گوناهی کەبیرت پێ بکە نەتکرد و خۆت گرت گوناهی سەغیرەت پێ ئەکا نەتکرد خۆت گرت یەک شتی گەورەت لا بچووک کاتەوە بچووکە لا گەورەک شتێک زۆر مهمە کە تۆ ئەبێ بیکەی واو لێ ئەکەن نەیکەی شتێکی نامهمە پێ جێبەجێک بۆیە وەختی خۆی لە زەمانی تەحەزوب و حیزبایەتیە هەنێ جار کۆبوونەوە شتە بوو بانگیە کەس نەچوو بۆ نوێژ هەمووی مەشغوڵ بۆ یان و چی بکەین و ئەوانە خۆ ئیشی بە قسەی باشیان نەکرد هەش بوو کەسی عاقڵ بوو ئەوی بەخوا دینی خوا خۆی لەبیر بردوینەتەوە کەسی عاقڵی تیا بوو لەو زەمانە ئەوەندە گرنگی بەوەن و باشە چی بکەین و چۆن موسڵمانان سەرخەین و ئەمانە ئەی خوا جل جلاله نیدای ئەو لەبیرە چوو ئا ئەو فێڵەکەی شێتانە ئەهەم و موهیمی تێکەڵە کرد ئیتر بە دوای موهیمما ئەڕۆشت لە شێتان بەلای زۆر ئاساییە مەشغوڵەکە بە کۆمەڵێ موهیماتەوە ئەهەمیەتی ژیانی خۆت لەدەست بدەی بەینەما کەسی ئیماندار هەموو ڕۆژە سەیرەکە ئەهەمی ئەو ڕۆژەی چیە جێبەجێی کە کامە موهیمترین کارە لەو ڕۆژە جێبەجێی کە خۆ کارەکانی کەسی موسڵمان هەموو موهیمە بەس کامیان ئەهەمترە مهمترە گرنگترە. جا ئەفەرموێ ابن القیم ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرموێ مەگەر عارف و عابدێکی زۆر گەورە گەر لەو فێڵی شەشەمە شەیتان کە گەورەی لێ بچووکە بچووکی لێ گەورە ئەکا دەربازبوونی نییە نا قوتار نابێ نایەڵێ مەجالی بۆ نایەڵێتەوە کە قوتار بێ ئەفەرمێ حتا لەوەیە قوتار بوو ئەوە فێڵی پێنجەمە شەشەم ئەڵێ سبحان الله وای لێ ئەکا مباحی زۆر بەکار بێنێ و مباح بەکارهێنان حەڵاڵە هیچ کێشەی نییە مەشغوڵێکە بە مباحاتەوە بۆیە بەڕێزەکانم ئەمە لە کتێبی داء الدواء بە تەفسیل و لە ئیحیاء علوم الدین زۆر بە زیاتر و ئەم بابە زۆر باس کراوە يعني أصحاب رسول الله صلى الله عليه وآله وسلم يعني إمام أبو بكر أبيني لەگەڵ جەلالەتی قەدریا و مژدەی بەهشت و خۆزگە من تاڵێم و ئەبووم بە کەسێکی موسڵمانەوە سنگی کەسێکی موسڵمانەوە ئەو عیباتی ئەکرد و منیش بە سنگی ئەوە ئەبووم ئەوە لە عاقیبەتی خۆی ئەترسێ. ئیمامی عومەر ڕۆژێ ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ کوڵۆگڵێکی هەڵگرت ئاوای لێ کرد وردی کرد لە دەستیا فەرمووی یا لیتنی کنت هذه التبنە ئاخ بریا من ئا ئەمە بوومایە هەر ببوومایە بە خۆڵ و حیچ نەبوومایە بەس موحاسەبە نەکرێم لەبەردەم خۆیا ڕانەگیرێم. دایکمان عائیشە ڕەزا و ڕەحمەتی خوای لێ بێ ئەفەرمێ یا لیتنی کنت نسیا منسیا خۆزگە شتێک بوومایە هەر لەبیر بچوومایەتەوە لەبیر بچوومایەتەوە بەس ئەوەنە محاسبە نەکرامایە لە ڕۆژی قیامەتە یا لیتنی کنت ترابا هەموو کافرە هاوارەکەن خۆزگە ئێمە گڵە بووین کاتی ئاژەڵەکان ئەبینن محاسبەیان لەگەڵا ئەکرێ و ئەکرێنەوە بە گڵ ئەمانیش تەمەنای ئەوەکەن ئاژەڵێ بوونایە و گڵێ بوونایە و بەس ئەو مصیبەت و بەڵایان بەسەرە نەهاتەیە ڕانەگیرانێ لە بەردەم رب العالمین ئێمەی موسڵمان زۆر پێویستمان بەوەیە غەڕا نەبین بە رب العالمین بەخوا لە کوێ غەڕا بووی نیشانەی شکستی خۆت ببین ئەبێت دائیمە بۆ بۆ رب العالمین وشەی من غیر حول منی ولا قوەی زۆر پێخۆش بەبێ حەول و بەبێ قوت و بەبێ توانای خۆم خوایە تۆ شتەکانت پێ عەتا کردوم بۆ ئەمەی زۆر زۆر پێخۆش چونکە یەک زەڕە غەڕایی لە ئینسانەکان ناهێڵێ ئەنا لە ئینسانەکانە ناهێڵێ ئەوی کوژێ بۆیە ئێمە زۆر پێویستمان بەوەیە بەڕاستی خۆمان بڕازێنینەوە بەوەی کە تەفتیشێکی جوانی خۆمان کەین هەموو سەرچاوە ئەساسەکانی غەڕایی لە خۆمانە دوورخێنەوە ئیتر کردەوەی ساڵحە دایک و باوکە فکری خراپ عەفوتەکە و تۆ هیچ کێشەیەکت نامێنەوە هاکەدا داوامان لە زاتی پاکی پەروەردگار و ئەڵێین. ئەپاڕێینەوە لێت یا ئیلاهی ئەلاڵێینەوە لێت یا اکرم الاکرمین خوایە لە گوناهەکانمان ببورە خوایە لە گوناهی دایک و باوکمان ببورە یا ڕەبی خوایە سەرفرازی ئەم دنیا ئەو دنیامان کە خوایە عاقیبەتمان خێر کە یا ڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت یا ڕەبی خوایە گوناهێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە گوناهێ بە پەنهان کردوومانە عەفومان کە. یاڕەبی خوایە گیان ئێمە لەبەر خاتری تۆ لەم شوێنە کۆبووینەتەوە خوایە گیان بە ئەجر و پاداشت بۆمان بنووسە لێمان قبوڵ کە بەرەکەت بخەرە ئەم وتانەی کە لە زمانمان دەرئەچێ بمانگێڕە لەو کەسانەی کەوا هەموو وتەکان ئەبیستن و جێبەجێ ئەکەن یا اکرم الاکرمین یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین بە گەورەیی خۆت بە کەڕەمی خۆت بە ڕەحمەتی خۆت بە بەزەیی خۆت گرفتەکانمان چارەسەر کە یا رب العالمین ئەومان بێ حاڵ و ماڵە ماڵداری کە ئەومان بێ مناڵە مناڵی پێ عەتا کە ئەومان بە مناڵە مناڵەکانی ساڵح کە خوایە بۆ خاتری گەورەی خۆت لە گوناهی خۆمان و دایک و باوکمان ببورە لە گوناهی خزم و کەس و کار و خوشک و براکانمان ببورە لە گوناهی خێزان و هاوسەر و مناڵەکانمان ببورە پەروەردگارا لە گوناهی مامۆسا و قوتابیمان ببورە پەروەردگارا داوات لێ ئەکەین گوناهانێ بە ئاشکرا کردوومانە عەفومان کە گوناهانێ بە پەنهان کردوومانە عەفومان کە یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوان بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمت خوایە بمان بەخشە بە کەڕەمی خۆت یا اکرم الاکرمین ئەی ئەو کەسەی سپاردە زایە ناکەی وا ئیمانی خۆمان سپاردەی تۆ کرد وا تەقوا و دینداری و خواناسیمان سپاردەی تۆ کرد یاڕەبی خوایە گیان عیبادەت و عەبدایەتیەکانمان هەمووی سپاردەی تۆ کرد یا اکرم الاکرمین تو گەورەی خۆت زایەمان مەکە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە گیان پەنا ئەگرین بە تۆ لە ڕیا پەنا ئەگرین بە تۆ لە تەکەبور پەنا ئەگرین بە تۆ لە غڕوری پەنا ئەگرین بە تۆ لە غڕوری پەنا ئەگرین بە تۆ لە غڕوری یاڕەبی خوایە گیان داوات لێ ئەکەین سڵاوی ئەم مەجلیسەی ئێمە بگەیەنە پێغەمبەری خوا صلی اللە علیه و آله و سلم. یاڕەبی خوایە داوات لێ ئەکەین بە ناوی جوانت بە سیفەتی بەرزت بە ئیسمی عەزەمەت یەک یەک ناومان لە خزمەتیا بێنە یا اکرم الاکرمین یاڕەبی خوایە ئەم دوعایانەمان لێ قبوڵ کە خوایە ئەم دوعایانەمان لێ قبوڵ کە خوایە ئەم دوعایانەمان لێ قبوڵ کە آمین آمین والحمد لله رب العالمین على أشرف المخلوقات سيدنا محمد الصلوات.